ماوەی پێنج مانگە نرخی ئارد بەرز بۆتەوە و تا ئێستاش بە شێوەی کۆتایی قەیرانی غاز چارەسەر نەکراوە. ئەو بەرزبوونەوەیە کاریگەری لەسەر نرخی نان و کەمکردنەوەی ژمارەی سەمونەکان کردووە. سەرۆکی سەندیکای کشتوکاڵ دەڵێت زۆرێک لە خاوەن نانەواخانەکان لەسەر زیان کار دەکەن و بەردەوامبوونی ئەو کێشە و گرفتانش دایانهێنێتە سەر شەقام. داواکاریمان ئەو بڕیارانی داویانە جێبەجێ بکەن. ئەو بڕیارانی کە درراوە ئێمە داوامان کردو ئەو کات ڕێپیوانمان کرد ناڕزایمان دەبڕی لە قایم قامێت و پارێزگای دانیشتوینە بەڕاستی هاتنە سەر خەل لەگەڵمانی ئیشەکانیان کرد و کۆبوونەوەیان ئەنجامدا و بەڵام بە ئەعملی ئیشەکە بە ئەعملی نەکراوە، نە لە سلێمانی نە لێرە نە لە دهۆک تا ئیسە جێبەجێ نەکراوە. نە غازمان بە هەرزان دەدەنێ، نە نەوتمان بە هەرزان دەدەنێ، نە ئاردیش. بەڕێوەبەری گشتی بازرگانی هەرم ڕای دەگەینێت بەردەوامی لەسەر هەوڵەکانمان بۆ چارەسەرکردنی گرفتی کەمی ئارد و دابینکردنی غاز بۆ نانەواخانەکان و سەمونخانەکان، وتیشی تەنها داشکاندنی کارەبایان بۆ کراوە. هەوڵەکانیشمان بەردەوام بن. دەبێت ئەمە بڕاستی ئەزان دەزانین کە خاوەن فرنەکان ئێستا بەڕاستی لە زەرەردان، چونکە نرخی غاز گران بووە، بازی زەڵیبیان لەسەرە، مەسەلەن کارەبا گرانە و ئاردیش گرانە بامان شێوە. هەموو هەوڵەکان بۆ ئەوەیە چۆن بتوانین نرخی ئەو معاناتی ئەوان کەم بکەینەوانێ، بۆیە لەسەر ئاستی ئەنجومەنی وەزران ئێستا لەسەر خەتن، وەزارەتی بازرگانی، وەزارەت لایەن پەیوەندیدارەکان، هەر هەمومان لەسەر خەتین بۆی چۆن بتوانین ئاسانکاریی زیاتر بکەین بۆین ئەو نرخانە بێتە خوارەوانێ بە شێوەیەک بێ کە خاوەن فرنەکانش بتوانن بەدەر لەوەی کە خزمەتیش دەکەن و داهاتێکی شیانە بێ بۆیتان مەڵماڵ پێبژێنن. بەهۆی بەرزبوونەوەی نرخی ئارد و سوتەمەنی لە هەرێمی کوردستان، نرخی نان لە بەشێک لە نانەواخانەکان بەرزبوونەوە و دوای چەندین گردبوونەوە و داواکاریش بڕیار لەسەر چارەسەرکردنی کێشە و گرفتەکان و دابینکردنی پێداویستیەکانیاندرا. بەڵام وە خۆیان دەڵێن ماوەی پێنج مانگە لە چاوەڕوانی جێبەجێکردنی بڕیارەکاندان. قارەمان زۆر، کورسات نیوز، هەولێر.